سپاسی خوا ئەکەین کە ئەمڕۆ کۆبووینەتەوە بۆ لەشساغی، بۆ تەندروستی. سپاسی خوا ئەکەین بۆ ڕابردوو کۆ نەبووینەتەوە، بۆ داهاتوو کۆبووینەتەوە. بۆ خۆی نیعمەتێکی گەورەیە ئەوەی کە لەو واقعەیە ئینجا ئەزانی کە چەند ناخۆشە خەڵکە کۆ بێتەوە بۆ ئەوەی کە کێشەی کۆن چارەسەر کا، موشکیلەی کۆن چارەسەر کا، بەڵایەک کە بەسەریا هاتووە چارەسەری کا. ئێمە کۆ دەبینەوە لەگەڵ ئەم گەنجە جوانانەیا بۆ ئەوەی کە بەرنامە و پرۆگرامێک بۆ داهاتوو دابنێین. لە مستەر گووگڵا کە search ەکەی بۆ گەنج بە نزیکەیی سێ ملیار و 400 ملیۆن جار ئەم وشەیە لە گووگڵا دووبارە بۆتەوە. واتە قسەتان زۆر لەسەرە و زۆر باس ئێوە کراوە و لە زۆر شوێنا ناوی ئێوە هێنراوە. بۆیە خوشکێک گلەیی کرد وتی تەمەنی من دەرکرا وتیان تەمەنی تۆی تیا نیە خوشکێکی هەولێر بوو ڕەنگە دوایی ببیسێتەوە بەم قسەی وتمان لەبەرئەوەی کە قۆناغێکمانەوێ بە مانای کەلیمە قۆناغێک بێت کە full active بێت full چالاک بێت بیر لەوە دەکەین و ئەگەر سێ ساڵ دوو ساڵ چەنێ خزمەتی کەین دوایی بەشی پانزە 20 ساڵ تیا بمێنێت نەک کەسێک بێت کە ڕەنگە بۆیە قۆناغێکی زۆر هەستیار و گرنگ جەنابتانی تێدان بەڕێزم قۆناغێکە کە قۆناغی لەو تەمەنەیە زۆربەی پێغەمبەران هێنراوە، لەو تەمەنەیا دەعوە و بانگەواز کراوە، لەو تەمەنەیا زۆربەی ئەو سەحابە و ئەو کەسانی کە لەو تەمەنەیا بوونە کار و چالاکیەکی زۆر باشیان کردووە، لەو تەمەنەیا ئیدارە دەکرێت، لەو تەمەنەیا وەکۆڵێ گۆڕانکاری لە کۆمەڵگا دروست دەکرێت. ڕاستە بە پێنج کەس، دە کەس، پانزە کەس، 20 کەسی خاوەن ئەزموون و خاوەن تەمەن لەواچێ لە وڵاتا بۆ نموونە زۆر جار بەرنامە و تەختیت دابنرێ، بەڵام بەڕاستی بە تەمەنی جەنابتان گۆڕانکاریەکان ئەکرێ. بە تەمەنی جەنابتان بیناکان دروست ئەکرێ، بە تەمەنی جەنابتان دەعوە و بانگەوازەکان ئەکرێ و بە تەمەنی جەنابتان وانە و موحازەرەکان ئەوترێتەوە. کە پێی دەڵێی لاوانی پێشەنگ، مستەر گووگڵ بۆ ئەمەش قسەی هەیە. بە نزیکەیی دوو ملیار و 700 ملیۆن جار لە گووگڵ ئەم وشەیەش دووبارە بۆتەوە. کەواتە تۆ دەبێ پێشەنگ بی. چەنێ ناخۆشە تۆ بەشێک بی لە هیواکانی ژیار دوو ملیار و 700 ملیۆن جار ئەم وشەیە دووبارە بێتەوە، هێشتا هەوڵ نەدەی دە دوانزە خاڵی لاوانی پێشەنگ لە خۆتا جێبەجێ کەی. کەواتە جێگەی ئەوەیە کە بۆ گلەیی بکەیت بەقوربان. ڕاستە ڕەنگە ئیستا بە کوردی search ی بۆ بکەم هیچ نایەنێت، بەڵام بە دڵنیاییەوە تۆ دەتوانی زۆر بە جوانی مەزبووتی ئیشی لەسەر بکەی. لاوانی پێشەنگ بە ڤیدیۆ بە نزیکەیی 54 ملیۆن و تەقریبەن 100,000 ئەوەندە جار لە یوتیوبە لە ڤیدیۆکان ئەم وشەیە دووبارە بۆتەوە. کەواتە ئەوەش بۆ خۆی خاڵێکی گرنگ و موهیمە کە تۆ دەبێ قسەی لەسەر بکەی، شتی لەسەر بکەیت، هەوڵی لەسەر بدەیت. ئێمە بۆیە ئەمڕۆ کۆمان کردوونەتەوە و توومانە قسە و باس زۆر زۆرە بۆ باشتربوون و چاکبوونی جەنابتان. تەنها بە هیوابوونی من، من hope ێکم لە لەسەر تۆ بنیاد ناوە، هیوایەکم لەسەرەوە بنیاد ناوە تۆ باش بی، تۆ باش نابی، باوەڕتان پێ. زۆر جار من ئەم وشەی ئینگلیزیەم وتۆتەوە، Nothing is changes if nothing is changes. هیچ شتێک ناگۆڕێ گەر هیچ شتێک نەگۆڕێ. نەک بە شەش چادرگە، بە دە چادرگەش تۆ ناگۆڕێ گەر تۆ خۆت نەگۆڕی. نەک بە ژیار بە بتبەی بۆ ئۆکسفۆرد و بۆ نازانم چی و چی و فڵان و کۆمەڵی ئەخسایی زۆر گەورە ڕۆژانە لە بەیانیەوە تا ئێوارەش موحازەرە بە جەنابت بڵێ تۆ ناگۆڕی تۆ گەر گۆڕانکاریت نەبی تۆ دوایی بڵێی فاسۆلیاکەی نەکڵۆکە تۆ دوایی گلەیت ئەوە بێ بڵێ زۆر گەرم بوو زۆر سەیرە شوێنەکەی من زۆر مورتاح نەبووم تو مورتاح مورتاح گیان تۆم هێناوە بۆی مورتاح بیت یان تۆم هێناوە بۆی کە شت وەرگری کۆمەڵێ پەیام وەرگری کۆمەڵێ شت وەرگری بۆیە بەڕاستی هەڵەیەکی زۆر زۆر گەورەیە کە ئەمڕۆ بە کۆمەڵێ پێشنیارەوە نەڕۆیتەوە بۆ ماڵەوە، بە کۆمەڵێ ئەفکارەوە نەڕۆیتەوە، بە کۆمەڵێ بەڵێوە نەڕۆیتەوە، بە کۆمەڵێ نەخێرەوە بۆ خۆتەوە نەڕۆیتەوە، کەواتە تۆ نەتوانی گۆڕانکارییەکی زۆر باش و چاک و مەزبووت دروست کەی. باش بە سەریعی لە ماوەی 27 خولەکا ئەچمە ناو بابەتەکەمەوە چونکە زۆر سەریع کاتەکە تۆڕی کۆمەڵایەتی 100% دروست بووە و 100% تاک بۆتە بەشێک لە ژیان، بەشێک لە گوزەران. تۆڕی کۆمەڵایەتی خۆی بۆیە ناوەکەی دانراوە سێ شتی تێدا بێ، یەکەم، بەرنامەیەکی کۆمپیوتەرییە، دەی کەواتە خوا ئەتگرێ تۆ کۆمپیوتەر نەزانیت. سۆشیال میدیا یانی کۆمپیوتەرکردنی شتەکان، بە کۆمپیوتەرکردنی قسە، بە کۆمپیوتەرکردنی پەیوەندییەکان، بە کۆمپیوتەرکردنی عیلاقات، بە کۆمپیوتەرکردنی کتێب، بە کۆمپیوتەرکردنی وتار، بە کۆمپیوتەرکردنی سیمینار، بە کۆمپیوتەرکردنی بۆ نموونە ژیار. کەواتە وەکو خۆی خاڵێکی زۆر گرنگ و موهیمە، بۆیە جەنابت هەوڵ بدە شارەزا بە لە کۆمپیوتەر. دوو، storage، دەبێ خەزنی بکەیت، خەزنە بێ بۆ دنیا و بۆ قیامەت، کەواتە سۆشیال میدیا خەزنە بێ دەمێنێتەوە 100%. ئەو کچە جوانە نازانم چۆن CV یەک بۆ خۆم دانم کار چالاکیەکت کرد لە سۆشیال میدیای خۆت داینە هەر وەختێ وتیان بۆ نمونە CV یەکمان بۆ بنووسە هەر بە سۆشیال میدیاکەی خۆت بە ماوسەکەیا بڕۆ بۆ دوو ساڵ چەند چالاکیت کردو copy paste ی کا بێ بە CV یەکی بە قوت و بێز. کە مردیت ئینا لیلام بۆ کردیت هەر بە سۆشیال میدیاکەی خۆت ئەتوانم ڤیدیۆیەک دروست کەم کە تۆ چیت کردووە بە ماوەی ئەوە بێجگە لەوەی ڤیدیۆکەش گەشتووە بۆ قیامەت کەوتە storage دوایین جا کە peripheral بۆ چواردەور سۆشیال میدیا وشەی چواردەوری تێدایە کەواتە تۆ غەڵەتەکەی سۆشیال میدیا تەنها بۆ خۆت بەکارێنی خۆی وشەی سۆشیال میدیا یعنی چواردەور یعنی peripheral یعنی boundary کەواتە جەنابت بۆ خۆت تەنها بۆ خۆت ئەژیت جەماعەت من مەکەنە ناو گروپ تیلیگرام زۆر حەزم لێ نییە ئەی قوڕم ساغ بۆ هاتووی ڕەبی خێرەوە نەنووسێ وا پێشنیاری کردی بۆ هیواکانی ژیار خۆی هیواکانی ژیار یان هیوایەک بۆ خەڵک بۆ خۆت نا ئەگەر نا سێ چوار کتێبماندا بێت بۆ خۆت ئەماوە بڕۆ بیخوێنەرەوە تەواو کەواتە سۆشیال میدیا یانی لەگەڵ دەرەوە لەگەڵ چواردەور لەگەڵ peripheral و ئەخیریشەن بریتە لە communication ئەبێ حیوار بکەیت کەواتە هونەری قسەکردن هونەری گفتوگۆ هونەری قەناعەت پێکردن هەرسێکی لە سۆشیال میدیا دەبێت کۆ بێتەوە ئەوەی کە جاری وایە نیو دێڕ دێڕێک لە سۆشیال می وڵا جاری وایە admin ەکەش پێشنیاری بۆ کردم کاک تۆر ئەم دێڕە چو پێت چۆنە لە page ەکە بڵاوی کردەوە سەیرم کردم جوانە سەیرەکەم یەکێک نامەیەکی ناردووە لە فنلەندا ئەو دێڕە زۆر ژیانی منی گۆڕی من تا مردن مەمنونتم هەتا ئەو پۆستەی تۆم نەگوتم مەگە بزانە پۆستی چییە بیمە سیاقەوە لەوەچێ 50 دەقە قسەم کردبێ هەتا ئەو پۆستەم نەبینی من کەسێکی تر بووم بەڵام لەو پۆستەوە ئەو ڕۆژە زیاد لە دە جار سەیرم کردووە بەڕاستی زۆر سوپاس sorry thank you thank you ئێ باشە دوای سەیرەکەم دوو دێڕە بەڵێ communication ە پەیوەندی دروستکردنە سۆشیال میدیا ئاوایە ئایا ئەمەت کردووە و بە دڵنیایشەوە تۆ دەتوانی زۆر بە جوانی و مەزبوتی کەواتە کۆمپیوتەرکردن خەزنکردن چواردەور پەیوەندی دروستکردن زۆر باش و چاک و مەزبوتە بۆ ناونراوە سۆشیال میدیا؟ سۆشیال یانی کۆمەڵگا، میدیا یانی ژینگە. کەواتە تۆ غەڵەتیت ئەگەر میدیایەکی باشت بۆ لادێکانی خۆت دروست نەکردووە، ئەگەر میدیایەکی باشت دروست نەکردووە لەگەڵ مامۆستای مەکتەبەکەی خۆتە، ئەگەر میدیایەکی باشت دروست نەکردووە لەگەڵ مامۆستاکانی خۆتە، ئەگەر میدیایەکی باشمان دروست نەکردووە لەگەڵ دایک و باوکی خۆمانە. خەفەتە خۆم بۆ نمونە مەسەلەن ئێمە پۆستمان هەیە لە ژیار 33 لایکی هەیە. باشە ئەی هەواڵە بەخوا بن باشە خوایە و حەق ئینتیقاممیان لێ بسەنی 27 فەرعی ژیارمان هەیە زیاد لە 3000 4000 تەلەبەمان هەیە غێر جەنابتان بۆ نمونە و منیش و هەمومان ڕۆڵمان نەبووە لەوەی ئەم 4000 دایک و باوکە هان بدەین بۆی بێتە ناوم page ەوە پۆستێک 37 لایک پۆستێکی تر 33 لایک دایکت نەبرێت نییە ئەڵێ دوای شەڕی لێکراوە ئەڵێ بۆ نوشتەی بەسەرا خوێندراوە لە 4000 هەموو ساڵێکی 4000 کەواتە ئێمە نەمانتوانیوە سۆشیال میدیا دروستکەین بە دیوە باش و چاک و مەزبوتەکە بۆیە سۆشیال میدیا بەڕاستی تۆ دەبێ هەردوو ناوەکەی تێدا بێ ناوەکەی بە غەڵەت تێگەشتوینەوە بەداخۆ بۆیە نەمانتوانی استفادەی کەین سۆشیال میدیا ئەگە سەیری شەو وێنەیە بکەن دروستکردنی خەیاڵە بۆ خەڵک قفڵدانی هەندێک خەڵکە کردنەوەی قفڵی هەندێک خەڵکە ئیشکردنە لەسەر مێشک و دەرو دەرونی هەندێک خەڵکە و لینک دروستکردنە لەگەڵ هەندێ خەڵکە و دروستکردنی هەندێ پرسیار و کۆمێنتە بۆ خەڵک سۆشیال میدیا ئەوە گرنگە یەک نامەیەکی بۆ نێری فڵان خان حەزم نەکرد ڕووبەڕوو پێت بڵێم یەک نامەیەکت بۆ ناردووە هەست ناکەی شخصیەتی جەنابت زۆر زۆر لەوە گەورەترە لەو جلوبەرگەی ئەمڕۆ لەبەر تا بینیم لەو حەفلە مەبەستم هیچیش نییە بۆت هەیە بلۆکم کەی بەس بەڕاستی کەسایەتی جەنابت زۆر زۆر بەرزترە لە چاو ئەو جلوبەرگەی ئەمڕۆ بینیم لەو شوێنە تەواو هیچی تر ئافرەتێک ناردوێتی بۆ ئافرەتێک 101 پرسیاری تیا دروست کردووە ئەگەر زۆر زۆر خراپێ ئەوە بلۆک دەکا و چاوی دەرچێ با بڕوا حەو بەر لە شوێنی بێ بەڵام ئەگەر تۆزێک نوزەیەکی تێدا بێ وەڵی ڕاست دەکەیت و بە قورئان نازانم چی وها سەرەکەی پرسیاری تیا دروستەکەی ئەوروژێت ئەشێ بڕیارێکی تر بدات ئەشێ شتێکی تر بدات ئەشێ بڵێت پێشنیاری جەنابت چیەکەیت ئەڵێ ئەشێ لەوا چێت ئەگەر کەسێکی زۆر دڵسۆزە بۆیە سۆشیال میدیا ڕاستی دروستکردنی لینکێکی زۆر باش و چاکە مامۆستا خەلیل لە سەیسایەک نامەیەکی ناردووە بۆ دایک و باوکێک معجیبم بە پەروەردەی جەنابتان منداڵداکانتان ئەبینم ئینجا ئەزانم چەند ماڵ و خانەوادەیەکی ئاسوودەن ئومێد دەکەم هەر واش بێ بەو جۆرە بێ سوپاسی پەروەردەی باوکە کاکەم و دایکە کاکەم منداڵەکانتان نمونەیەکی جوانی جەنابتانە مامۆستا خەلیل هیچی تری مەدەرێ ئەی فۆڕی نامەی مەدەرێ حچی بۆ مەنێرە بەس ئەم نامەی بۆ بنێرە جا بزانە چۆن ژنەکە ئەڵێ وەرە پیاوە کە وەرە قەدرم نازانی ها مامۆستا خەلیل قەدر مەزانێ پیشانی خەسوویە دا احتیمال زۆرە هەر لە سۆشیال میداکەی خۆی بڵاوی کاتەوە هیچ تر هیچم نەکردووە بەس نامەیەکم ئاوا ناردووە بۆ دایکێک هەر ئاوا ناردوومە یان بۆ باوکێک ناردوومە وتومە قەدری ئەم دایکە بزانە من بم لە جیاتی تۆ بە حیاتی ژنی بەسەرا نایەنم حەقی ئەوەیە عیا شەش تاک ئیستش دەبیر ماوتم شەش تاک بازنگی عیارە 21 ئیماراتیشی بۆ بکەی دەستت خۆش بێ سوپاس بۆ پەروەردەکەتان. بەیانی هاتەوە ژنەکە پێکەنێر ئاوا لە شوێنێ بووم پێکەنیتم کاک تۆر دەستت خۆش بێ شوێنی خۆی گرت شوێنی خۆی گرت تەواو زاریم چییە شوێنی خۆی گرت بۆیە social media گرنگە من لە کوێ ئەتوانم بچمە ئەو ماڵەوە لە کوێ ئەم توانی بچم لەگەڵ پیاوی ئەو ژنەیە قسە بکەم لە کوێ بەس ئێستا کێ ڕقەمەکەیم لەلایە Viber یم لەلایە search م بۆ کردو بزانم تیلیگرامی هەیە یان نا search م بۆ کردو فلان احتیمال زۆرە هەر بیزات بۆ باوکی تو برەوەی زانیومە بەسە بە تایبەتی ئەوە دانێکی تر بوو باوکی نەیەنات بۆ ئەو خولە ئێ منیش کەم نیم ئەمەوێت تەلەبەکەم نەڕوا یەک دوو چالاکی مناڵەکەم تۆمار کرد و دایکی ئەیهێنا بۆ خولەکە بۆ باوکی ناردم وتم منداڵەکەت داهاتوویەکی زۆر باش و چاکی هەیە بەم ڤیدیۆیانە دەرەکەوێت تەسەورەکەم سەدەقە جارێکی زۆر باشە بۆ جەنابت ژنەکەی ترەوە بیبەرەوە بۆ خولەکە مانگی داهاتوش بۆی تازە کەرەوە بۆت بمرم تۆ بڵێ ئەوەنە لێی نەزانم تۆ بڵێ social media لە بەردەستی منابێ و نەتوانم تۆ بۆ نمونە قەناعەت بە تۆ بکەم بەڵام بەو مەرجەی ورد دانیشی، بەو مەرجەی جەنابت ئیشی لەسەر بکەی، بەو مەرجەی بتوانی follow up بکەیت و متابعە بکەیت، ئەگەر نا جەنابت social media هەر ئاوا وەکو نان دەستی هەر ئاوای لێکەیت و بێزار بووم نازانم چییە تەبعەن تۆ گەر هەر خەریکی لایک و comment بی بۆیە social media نیعمەتێکی زۆر زۆر گەورەیە social فراوانە type ی society ئێمە ناتوانین society بۆ معلوماتان بەشێکی خێزانە ئینجا گەورەتر عایلەیە، ئینجا گوندەکەیە، ئینجا قوتابخانەکەیە، هەمووی کۆمەڵگایە، هەموو بۆ مەعلوماتان هەمووی ژینگەیە، ئینجا دوایی ئەو دایرەی کە جەنابتی تیای، ئینجا ئەو مزگەوتەی کە جەنابتی تێدای. من جاری وایە ئیستا ڕۆڵم هەیە لە مزگەوتێکی بۆ نموونە مەسەلەن لە بەریتانیا، یانی چی ڕۆڵت هەیە دکتۆر؟ لەبەرئەوەی زوو زوو ئەڵێ کاک تۆر بابەتێکمان بۆ بنێرە، پێشنیاری وتارێکمان بۆ بکە دکتۆر، پێشنیاری فکرێکمان بۆ بکە، ها social media وات لێکا لێرەوە بگەیتە بۆ نموونە مەسەلەن شاری هۆڵ، لێرەوە بگەیتە برادفۆرد، لێرەوە بگەیتە بۆ نمونە فڵان. تۆ لە ماڵەوە دانیشتوتە لێرەوە پێشنیار بۆ خوشکێک دەکەیت لە ئەڵمانیا ئەڵێی خوشکم بۆ ئەو چێشتە لێنانی زۆر زۆر خۆشە منال للمطبخ دروستی کردووە زۆر زۆر خۆشە بۆ پیاوەکەت و مناڵەکانتی بکە بزانە چەندێ پێیان خۆشە مناڵ زۆر زۆر ئەم جۆرە کێکەی پێ خۆشە زۆر زۆر ئەم جۆرە شەربەتەی پێ خۆشە زۆر زۆر ئەم جۆرە بۆ نمونە مەسەل نەستەرەی پێ خۆشە کەواتە ئەتوانی کۆمەڵگای بە دڵی خۆت دروست کەی بە دڵی خۆت دروست کە ئێستا ئێمە بووینەتە کۆمەڵگایەک زۆربەمان باوکشمان لە مزگەوتێکا نوێژی نەکردو بەڵام لە سایەی ژیار و هیواکانی ژیارە social media کردومانەتی بە عایلەیەک کردومانەتی بە گروپێک بۆ ئێمەش نیعمەتێکی زۆر زۆر گەورەیە ئەو بەڕێزاڵە من توێژەری دەرونیم لەگەڵ توێژەری دەرونیەکانە social media یان لەگەڵا دروست کە ئەو بەڕێزاڵە من خوشکێک هات کوانێ وتی من ئینگلیزیم زۆر باشە لەگەڵ ئینگلیزیەکانی خۆتا ئەو کچانەی کە مامۆستا ئینگلیزین ئەو بەڕێزاڵە دکتۆر من بۆ نمونە مەسەن شیکاری نەخۆشیم تەواو کردووە کەواتە ئێستا لە سایەی social media دەتوانی زۆر عایلە دروست بکەیت زۆر عایلە بێجگە لەو عایلەی تر زۆر عایلە دروست بکەیت لێرە یان لە دەرەوەی شار من لە ناو عایلەی شاینام لە چەمچەماڵ من لە ناو عایلەی نامیام لە کەرکوو لە کەلار من لە ناو عایلەی بیردۆزام لە دایەنگە و لە باخچە و لە قوتابخانەی بۆ نمونە مەسەلەن بیردۆزی ناحکومی لە دەربەنی خان کەواتە ئەتوانی زۆر عایلە زۆر فامیلی دروست بکەیت بۆیە social media نیعمەتێکی زۆر زۆر گەورەیە تۆ وەکو گەنج دەتوانی بچیتە ناو هەندێ لە عایلە و لە هەندێ خانەوادەکانەوە ئەسڵەن وای لێ بێت وای لێ بێت کە کەم تا زۆر دایک و باوکی موئەسیر بن بە تۆ بڵێت ئەو نەفەرە بینم هەستەکەم زۆر پۆستی جوانیە شتی زۆر جوانێ برادراتی ئەو نەفەرە بکە بەس زۆر برادراتی ئەو مەکە ئەوت هەست ناکەم هەر لە خۆم عەقڵم نایگرێ بۆیە ئەمەش خاڵێکی زۆر زۆر گرنگ و مهمە و دەتوانین لە ڕێی social media وە زۆر بە جوانی و مەزبووتی ئیشی لەسەر بکەی باش ئێمە زۆر ڕێگامان هەیە و social media هەموو ڕێگاکانیشی پێداوە بە چۆن ئەتوانین خەڵک تێبگەێنین لە ڕێی visual چاو گوێچکە حرەکە قسە بە تەنها کۆمەلگا بە عقل بە منطق هەر هەموو ڕێگاکان لە social media یە هەیە چاو ڕۆڵی هەیە گوێچکە ڕۆڵی هەیە حرەکە ڕۆڵی هەیە ڤیدۆ ڕۆڵی هەیە کاریگەری بۆ نمونە مەسەن چالاکیەک ڕۆڵی هەیە دە کەس ئەزانێت چی سەتان کەس ئەزانێت لە سلێمانی ئێمە لە ژیاری ئێرێ ڕۆڵمان هەیە لە پەروەردەکردنی مناڵەکانە بەقەت ئەوە خۆش نییە جەنابت ڤیدیۆیەکت بڵا ئەو جەماعەتی social media بڕۆ لێی پرسە مناڵێکیان هێناوە لە ژیار تۆزێ قورئانە خوێنێت هەمووی نیو دەقەیە دەقەیەکە دە بڕۆن سەیری لایکی من و دکتۆر خالید و سەیری لایکی ئەو کەن ئەها social media چۆنە سی هەزارە 20 هەزار لایکی بواتەوە وایە جەماعەتی social media ڤیدیۆیەکی نیو دەقەیە چەندێکە کەواتە هەست چەند گرنگە social media ئێمە چوینە ناو 30 هەزار page ەوە زیاد لە 1300 2000 چەندێکە بەس share کراوە ئێ ڤیدیۆی منیش هەیە دایکت نەمرێ ئەڵێی ئەڵێی دەغڵودانی پیاوی فەقیرە 64 لایک مەسەلەن 59 لایک بەڵێ تەواوە بە social media یە social media یە ڕێگای جیاوازت پێ دەڵێ بە ڕێگای جیاواز بە ئوسلوبی جیاواز بە شێوازێکی جیاواز پاشای برنج. بە ڤیدۆیەکی چەند خولەکی برنج مەحمود ڕەنگە 20 ساڵە پێش ئەو بناسرێت ڕەنگە بەقەد ئەو نەناسرابێت برنجی نازانم چی بەسمەتی فلان ڕاچێت 50 سەد ساڵە لەم وڵاتەیە هەبێت کەواتە سۆشیال میدیا گرنگە تۆ دەتوانی دینەکەت بنا بەعکسیشەوە تازەکی ئاگاتان لێ لە بەریتانیا چی بەڵایەک دروست بووە لە ڕێی سۆشیال میدیاوە هەمویان کردووە بە گژی مزگەوتەکانە بە شەرتێک یەکێک وەزعەکەی کردووە خۆی مسلمان نییە باوک و دایکی مسلمان نییە و لە وڵاتێکی مسلمانشەوە نهاتوە لە ڕوانداوە هاتووە پێم وایە لە ئەفریقاوە هاتووە بەڵام بە سۆشیال میدیا ئیشەکەیان وا گەوجان ئیستا حکومت بە حکومەتایەتی خۆی بۆی بۆی حل نابێ کەواتە سۆشیال میدیا بەڕاستی ئەتوانم بڵێم دوو فاقەیە بە دیوە باش و بە دیوە خراپەکەیە بەڵام کەمتر ڕۆ ئێوە ڕۆڵتان هەیە کەمتر share ی دەکەن کەمتر لایکی دەکەن کەمتر پۆستی دەکەن کەمتر بەشداری پێ دەکەن کەمتر بڵاوی دەکەیتەوە ئەڕۆم ئەڕۆم پۆستێکی زۆر جوان کراوە ئەگەڕێم یانی هەر لە مەجلیسە سەوسیە یانی هەر پشتە ملی بگریت و خۆت کۆمێنتێکی تر بنووسیت و ئەو ڤیدیۆ بڵاو کەیتەوە کەواتە بزانە چەندە گرنگ و مویمە بەڵام بەداخەوە کەمتر ڕۆڵ و کاریگەریمان هەیە کەواتە سۆشیال میدیا توانێت کاریگەری دروست کا بەڵێ کاریگەری لەسەر تاک لەسەر خێزان لەسەر کۆمەڵگا بەڵێ سۆشیال میدیا توانێت شەڕ دروست کا سۆشیال میدیا توانێت ئاشتی دروست کا سۆشیال میدیا توانێت بچووک گەورە بکاتەوە بچوک گەورە بکاتەوە ڤیدۆیەکە ئاوا لابەلا گیراوە ئاوا و جا ئاوا و ئاوا ئەکا و بەزم ڕۆزمکاڵی چی حەشاماتێکە هەمووشی سیانزە کەس هاتووە بۆ ڕێپێوانە هەموو سیانزە کەسە بەڵام بە یەک گۆشەی وا جوان هێناوێتی ئەڵێ ئەمانە دژە دینە ئەمانە کوردەکانی هاوڕەگەزبازن نازانم لە فەڕەنسا کوردی هاوڕەگەزباز ئاوا بە نەوعێک ڤیدۆکە پیشانی داڵی دایکت نەمرێ بە قورئان وەزع شڕە وەزع شڕە ئاگامان لە خۆمان بێ کەچی سەرەکەی لەوە چی هەمووی بەشی کۆستەرێک نەکە بۆیە سۆشیال میدیا دەبێت زۆر ئاگەدار بی بە دیوی باش و بە دیوی خراپە سۆشیال میدیا focus ئەکات و هەر جارێ چێتە سەر یەکێک خوایە نەیەتە سەرمان بە دیوە خراپەکە بە دیوە باشەکە قەینە هەر جارێ چێتە سەر یەکێک ئا ئاوا ئەڵێ قەلەڕەشە بەسەر یەکێکەوە ئەنیشێت و بەس ماوەیەک بەسەر یەکەمەکەی کوردستان و نیشتبووە دایکت نەمرێ ڕۆڵە ماوەیەک بە دیار فلانەوە ئەنیشێتەوە ماوەیەک فڵ ئەڕوا سۆشیال میدیا ئەگەڕێت بەڵام بۆ لەم گەڕانانە بە دیوە باشەکەی خۆمانە و بە هەندێ جار بە دینداری و بە ژیاری خۆمان نەیکەین؟ لە یەکێک لە قەڵادزێ یەکەم بووە و دوور و نزیک ڕەبتی هەیە بە ژیارەوە بۆ focus لەسەر ئەو نەکەین و تۆزێ بۆ نمونە بە قوتی کەین؟ چالاکییەکە، نەشاتێکە، فڵانێکە. ئێمە سیمیناری زۆر گەورە و باش و چاکمان لە زۆر شوێن کردووە نەکراوە. من ئەمڕۆ زەواجێکی جەماعیمان هەیە لە هەولێر ڕەبی خوایە بە نسیبیش ئێوە بێت 130 گەنجمان کۆ کردێتەوە. وە ڕەنگە دوای نیمەڕۆ لێرە نەبم لێرەوە گەردنم ئازاکە بەڵام ڕەنگە وەکو سۆشیال میدیا بەکاری نێنین کەمە چالاکیەکە ڕەنگە حزبش پێی هەڵنەسابێ ڕەنگە چالاکیەکە ڕەنگە خەڵکێکی گەورەش نەیتوانی بە بیکا کۆمپانیایەکی گەورەش نیکا نتوانرا بکرێت کەواتە جاری وایە سۆشیال میدیا جان بەبەستە یان بەبێ مەبەستە یان بچووکت دەکاتەوە چالاکیەکە یان زۆر گەورەت دەکات کە ڕەنگە دوای خۆشت بۆت کۆنترۆڵ نەکرێت تەمەن زوو ناو بنووسن هەر کەسێ زەوقی لێ بوو لای کاک مەروان ناوی بنووسێت بەشکم ئیشەڵا بۆ ساڵانی داهاتووش ئێوەشی تێدا بێت سۆشیال میدیا کەللەی سەری مرۆڤەکانە ئەگاتان لەو ڕسمەیە کەللەی سەری مرۆڤەکانە زۆر جار بە کەلەیەکی یوتیوب قساکە بە کەلەیەکی بۆ نمونە مەسەلەن بە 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 تیکتۆک قساکە بۆیە کاریگەری لەسەر کەلە و مێشکی منداڵەکانەکات منداڵێک هەر لە خۆی قساکە منداڵێکە هەر لە خۆیەوە وڕێناکە هەر لە خۆیەوە شتی حەلەق و بەلەق ئەڵێ بۆیە سەرەکەی کاریگەری دروست دەکات باش بەرەو کۆتاکانە چم سۆشیال میدیا دەتوانێ right و wrong لێ ئاڵۆزکە دەبێت زۆر زۆر ئاگدار بیت هەڵە و ڕاستت لێ ئاڵۆز دەکات لە تۆش تێکەچێت لە تۆش تێکەچێت قسەیە کۆمنتێک لەسەر دکتۆر بەختیارە لەسەر مەلایەک لەسەر شێخێک لەسەر سیدێک لەسەر کەسێک لەسەر مرۆڤێک کراوە سی چل 50 کەس وەڵا ڕاستە ئەی وەڵا بداتە تەو قسە تا دوای دەرەکەوێ ئەو قسە هەری قسەی ئەو نییە هەر قسەی ئەو نییە هەر بەخوا قەسەم هەر ئەوش هەر نەیوتووە و دوای ڕەنگە پەیجەکەش داوای لێبوردن بکە بەڵام ئەم وەڵا ڕاستە هاو چۆن وتت ئەچیتە ناوێەوە بۆ نمونە مەسەن سەرەکەی لە لە background ی سۆشیال میدیاکە نووسێ چی فبأي آلاء ربكما تكذبان ئەشهەدو ئایەتەکە پڕ بە پێستی عەقڵی خۆت ئەشهەدو ئەم ئایەتە بە تایبەت بۆ تۆ دانرا بۆ تایبەت بۆ تۆ دانرا بۆ لەبەرەوەی سەرەکەی چاک و خراپەکانت بەڕاستی لێ تێکەڵەکە بەڵام سۆشیال میدیا ئەشتوانێت چاک و خراپەکانیش زیاتر ڕوون کاتە ئەوە دووەکوتم دوولایەنە بۆیە دەڵێ کاریگەری لەسەر گەنج چۆنە دەبێت گەنج خۆی ڕۆڵی تیا ببینێت ئەگەر نا بەداخەوە ناتوانێت سفادە بکات من قسانە ناتوانم فریا بکەوم چکە کاتەکەم کەمە بەڵام ئەمێ بگەمە ئەم خاڵە باش هەشت نۆ خاڵی زۆر بەسیت هەرێکەی چەند کۆمنتێکی بەسیت ئایا کاریگەری سۆشیال میدیا لەسەر کۆمەلگا و لەسەر گەنج چۆنە و من لە کوێیا هەوڵ بدەم باشی کەم و چاکی کەم؟ چونکە گومانمان لەوە نییە ئێوە مۆبایلتان هەیە و سۆشیال میدیاتان هەیە و هەستن هەست ئەکەین هەوڵ و کۆششی هیواکانی ژیار بێ ئومێدە بێت و بێ بەرهەم ئەبێت ئەگەر تۆ لە ڕێی سۆشیال میدیاوە خۆت بە قوت و بەهێز نەکردبێ و سۆشیال میدیا بە دیوێکی خراپە کاریگەری لەسەر دروست کە. دایکەکەم ئەوەنە هاتوچۆ مەکە. خاڵی یەکەم سۆشیال میدیا کاریگەریکی زۆر باشی هەیە لەسەر پەیوەندی دەی دایکەکەم داسراچی ئەلێ دانش کاریگەری لەسەر پەیوەندی نێوان ئەندامانی خێزان هیوایەکی ژیارم ناوێت تۆ پەیوەندی لەگەڵ عایلەکە تا باش نەبێت ناتەوێت نا نامێت واللهی پارەی تەکسی ڕۆشنەوەکەشت لەسەر من وەعد بێت لە لە کانی وەتمانیش فاسولا و برنجەکەشت لەسەر من بەس بڕۆ لە کۆڵمان بەرەوە تۆ لەگەڵ دایکا باش نەبی لەگەڵ باوکا باش نەبی لەگەڵ خوشک و براکان تا باش نەبی لەگەڵ دشەکە تا باش نەبی لەگەڵ براژنەکە تا باش نەبی کەیسی واشم هەیە کاکتۆرەوە لای جەنابتانە لەو کۆرسوشتە بەڵێ باشە خۆ لەگەڵ شەڕ لەگەڵ خۆیشیاکە شەڕ لە بە خۆی شێفرۆشێ شەڕ لە شەڕ لەگەڵ سێبەر خۆیان کاگەر قسەکەی ئەو بگێڕمەوە شەڕ لەگەڵ سێبەر خۆیان بەڵێ من مانەوە من کەسێکی باشم وەرنەگرتووم تۆگە لەو جۆری وریابە کوڕە جوانەکەم سۆشیال میدیا دەبێت پەیوەندی لەگەڵ خوشک و براکانت و لەگەڵ دایک و باوکت و لەگەڵ ئامۆزا و پورزا و خاڵۆزاکانە باش بکە تۆ گەر چالاکیەکت هەیە لە قەڵادزێ یان لە سەی سایەق یان لە هەڵەبجە 20 ئامۆزا و پورزا و خاڵۆزا و تیتکزات هەیە ئێ خۆ دەردت گران نییە ئێ دە ڕێک screenshot ی کە بینێرە بۆ هەموو ئامۆزا و پورزاکان لەعل چوار پێنج ئامۆزازا و دوو سێ پورزازا و تیتکزا بێت بۆ بۆ چالاکیەکە و لەعل لە داهاتوانە داعی و بانخواز و کەسێکی زۆر باشی لێ دروست بێت دەوەنی دکتۆر بەختیار باش بێت کاتە سۆشیال میدیا بۆ ئەمەیە ئایا بیری لێ کردوێتەوە بیری لێ کردوێتەوە جوان و پوختە ئەم چالاکی ئەوەیە و فلان و بینێری بۆ یەک یەک بە private بینێری تۆ مەڵێم جا بڵاوم کردو خۆخۆی دەردی گرانە بۆ لە فەیسبوک نابین نا بە private هیچ شتێک وەک private نییە لێتان ناشم بەم بەختیاری خۆم زۆر بێ بێ مەجالم جاروا دەفیشم لە خۆم بەستووە بەڵام بە private کە دەعوەتنامەیەکم بۆ نێراوە کاک تۆر ئەو چالاکیەمانێ لە هایکرێس خۆشحاڵین بە ئامادەبوون بە تایبەتی ناوەکەشی لەسەر نووسرابێ هەر لە خۆتەوە وا تەسەورەکەڵێ ئەو سیمینارە خۆ ئەڕۆی لەوێ کەس بە کەس نییە لەوەچە کەس welcome یشت بۆ نەکا وەلەوەچە کورسیەکەی دوا دواوەشت بەر نەکەوێت بەس بە private زۆر گرنگە بۆیە بیرتان نەچێت سۆشیال میدیا بەکاری بێنە بۆ private بۆ private والله وبالله وتالله لەم چەند ڕۆژیان نامەم ناردووە بۆ برادێک لە ئەڵمانیا هەر ئەوە نە نازم مەجالم هەبوو نامەک ناوەکەی بینی بە private بە دەنگ نامەیەکی هەموو 40 سانێم بۆ ناردوو تەسەور ناکەن response ی چۆنە ئەوە جارێک کۆڵە قسەی کردووە هەر جەنابت زۆر باشی هەر جەنابت باشی و چاکی خۆتەنیان ئێمە ناتوانین چاکەی تۆ بدەنەوە نە مارکم نارد نە یەنم ناردووە نە پارە و دۆلارم ناردووە کورە نە ماریفەتی فاسۆلیا و برنجم کردووە خۆ هیچم نەداوە پێی دایکت نەمرێ کابرا وتی بخۆ کاکە با بخۆن ئاخر چی بخۆن تۆ هیچت نێناوە بە جدی منیش هیچم نەکرد بەس گرنگە ئەها سۆشیال میدیا چەند گرنگە ئەندامێکە و کە وازی هێناوە ئاخ ئافرەتێکە لە عایلەکەتانە و تەڵاق دراوە برایەکە و لە پرۆسەی زەواجا و تۆ تۆ ئافرەتێکی گەورەتری لەو بڵێی برام من ئافرەتم و شوم کردو ماڵم کردو ئامۆزا تخوا ئاگات لێ بێ ڕەحمەتی خوا لێ بێ ئەم چوار شتە پیاو پێی ناخۆش ئافرەت پێی ناخۆشە ڕەحمەتت لێ بێ بیر لە خیانەت مەکەرەوە ڕەحمەتت لێ بێ جوێن بە دایک و باوک و خوشک و براکانی مەدە من خۆشم وام ڕەحمەتی خوات لێ بێ ڕەزیل و پیسکە مەبە ڕەحمەتی خوات لێ بێ چی وەعد و بەڵێنێکت پێداوە جێبەجێی کە وەکو خوشکێک ئەمەم پێوتی با بمێنێ بۆ یادگاری پیرۆز بێ پیر و خەرۆ بن خواحافیز تەواو ئەشەدوو ژنم هێنا کەس پێی نەوتم ئەشەدوو کەس تا ئیسە پێی نەوتم خوایە ئەو زوڵمە قبوڵ نەکەی باشە کەسێکی دڵسۆزم نەبوو لە ڕێی ئەم هەموو سۆشیال میدیا و ڕۆژە نامەیەک ئاوا بۆ من بنێرێ بۆیە خوشکێک بینێرێ بۆ برایەک بینێرێ کەواتە گرنگە دوو کەمبوونەوەی پەیوەندیە کۆمەڵاتیەکان تۆ زیادی کە سۆشیال میدیا لە ڕێی گەنج ئەمە بێ پەیوەندیە کۆمەڵاتیەکان زیاتر بکە بە سیمینارێکە بە چالە وەڵی برا ڕەحمەتی خواتانە بێ ئەو خراپن کاکە خراپن یعنی مەسەن سیمینارێک بۆ مامۆستا مەروان یان بۆ دکتۆر بەختیار ڕێکخراوە لە شوێنێ دە پانزە ئەنداممان هەیە دە پانزە ئەندامەکەی خۆمان هاتووە بەس کاکە تۆ نەهاتووی بینێریت ئەو ئەو کۆڕە سیمینارە بنێری بۆ دە پانزەی خزمی خۆت بۆ مامۆستاکانی خۆت بۆ تەلەبەکانی زانکۆی خۆت بۆ لە هەنێ گروپ خۆت بۆ لە هەنێ group chat ی خۆت کاکە ئەوە ئیشەکەمان گەورەترە بێ ئێمە ئەمڕۆ بۆ ئەوە کۆبووینەتەوە ئیشەکەمان گەورەترە بێ سیمینارەکانمان باشترە بێ چاکترە بێ بە قوتە بێ بەهێزە بێ ئێمە لەم ماوەیە سیمینارێکمان کرد لە قەڵادزێ جەماعەت چەندێک بە دانیشت بوو ئەوەنە بە پێوە بوو ئازایەتی تۆ بەختیار نییە بەشێکی ئازایەتی و گەنجانەیە ئەو گەنجانەیە گەنجێک ناردێتی بۆ گروپەکەی خۆی ئەوی تر ناردێتی بۆ مەکتەبەکەی خۆی ئەوی تر نەفرێک دوای زانیم نەفرێک هەر ڕۆشتووە لە پەیمانگایەک دایەتی بە پەیمانگاکە مامۆستا تەلەبەکانتان بە ناوی خۆم و دکتۆر بەختیار و داوەتنامن داوەتنامێکی بۆ نووسین و قوتابیەکانتان بۆ نمونە و داوەتن بۆ ئەو شوێنە هەبزانە چەند جوان دەرەچێت بۆیە ئەوەش خاڵێکی زۆر گرنگ و مویمە پەیوەندی کۆمەڵاتیەکان دەبێت زۆر باش کا زۆر چاکە کاریگەری لەسەر پەیوەندی ژن و مێرد. خراپ بۆتەوە تۆ باشی کە. خوشکێک مارە بڕا کتێبی خێزانی بەختەوەری بۆ بنێرە دکتۆر بەختیار سەد ڤیدیۆی هەیە دەربارەی یاساکانی خۆشەویستی سەد ڤیدیۆ بڕۆ بە ناو ڤیدیۆکانە چوار پێنج ڤیدیۆی جوانە کە زانی ڕەنگە بە غێر مباشر ئەم کچە تێدا بێ دانێکیان بۆ نمونە نووسیومە من قسە لە دڵ مەگرە دانێکیان وتومە بۆ نمونە شت گەورە مەکەرەوە دانێکی تریان بۆ نمونە مەسەن نووسیومە هەوڵ بدە بۆ نمونە مەسەن بەبێ بەرامبەر و بەبێ مقابل شت بکە کەواتە پەیوەندیە کۆمەڵایەتەکانی ژن و مێرد باشە بێت خۆ هەندێک شتان هەیە بەشی خۆی ژن و مێردە کاکە هەر پەیوەند هەر تۆڕی کۆمەڵایەتی هۆکارە بۆی کە زەواجێکی باشە دەستکەوێت زۆر باش و چاک و مەزبوتە لە شوێنێکا مەسەن زەواجێک کرا کاک تۆ کەس نەبوو ئیشم دەستکەوتم ئەوە تەواوی تۆ ئەوە تەواوی وتی چی بکەم و نازانم کێ دەست وتم نەفەرەکە جا بتامن گلەی لە پیاوەکە کرد خراپ دەچوو وتمە چوومە ناو account ی پیاوەکەوە بۆ نمونە دە دوانزە نەفەری ئەبوو ڕیژیان دیندار background دینیم هەڵەبژارد خوشکی خۆت نامەیەکت بۆ نێرێ ئەم بەڕێزەی کە friend ی جەنابتە بەرنامەی هەیە ژیان لەگەڵ منا دروست کا ڕەحمەتی خوا لێ بێ گەر بە دوو دێڕ بێ سێ دێڕ بێت فڵان کاکە خۆشت ناکەوتم توانی براکەت بیکەوە تەواوی تۆ سوێنم پێ مەخۆ تا هەفتەیەکی تر هەواڵی خەڵکت بۆ بپرسم لە فنلەندە لە ئیشەکەی خەڵکە دۆزمەوە لە وەک social media شتی زۆر ئاسان کردووە پەیوەندی خێزان و خانەوادە زۆر بە ئاسانی توانی بە جوانی و مەزبووتی ئینجا توانی بۆ ئەچیتە ناو ڕسمەکانەوە سەرەکی ئاوەڕزاوایەکێ دۆزیتەوە ئاوەڕزاوەکەی لە کوێ لە لە بۆ نمونە مەسەلەن لە کار گروپ دەوامەکە وەڵا لە لە ڕۆنی ئاسیا دەوامەکات کەواتە سەرەکەی زۆر بە جوانی و مەزبووتی ئەی دۆزیتەوە کاریگەری لەسەر مێشکی منداڵ بەڵێ بە دیوە باش و چاکە هەر هەمووتان خراپن بەخۆشمەوە ئەم هەموو گەنجەمان هەیە هەمووی چوار ڤیدۆ نەها نەدراوە بە ژیاری ئێمە بڵێن ئەم ڤیدۆانەمان مۆنتاج کردووە یان ژێنووسمان کردووە تکایە بیدەن بە گروپی مناڵەکان بیدەن بە گروپی فلان بیدەن بە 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 گەنجە مناڵە جوانەکان باش ئەم هەموو تاقە وزەیەکی تێدا نەبوو کۆمەڵێ ڤیدۆ ژێنووسێکی ئینگلیزی بێ ژێنووسێکی فارسی بێ بیکەی فلان کەواتە تۆ بۆ مێشکی منداڵ social media توانی زۆر بە جوانی مەزبوتی بەکاری بێنی social media دەتوانی گفتوگۆ و گۆبن و خێزانەکانی پێ باشکەی بۆ خۆتانیش ئەڵێ دکتۆر بەختیار تا ئێستا کۆبوونەوەتان پێ نەکردون چی پێویستەکە چاوەڕی من بکەی خۆتان شەش کەسن حەو کەسن بۆ دانیشتنێک ڕێک ناخەی ئەم شەو لە سەعات دە بۆ یانزە دانیشتنێکەکەین پێکەوە دەردەشەی کتێبێکەکەین پێکەوە دەردەشەی بابەتێکەکەین کەواتە بەمە کاریگەریی باش و چاک و مەزبوط دروستەکە هۆکارە بۆ بڵاوبوونەوەی خیانەت social media هۆکارە بۆ بڵاوبوونەوەی خیانەت وریابە وریابە ئەزانی ئافرەتێکە ئەزانی خوشکێکتە ئەزانی لەگەڵ ژنی هەیە و یان شووی کردووە و بەڵام سەرەکەی پەیوەندیکی لەگەڵ کەسێکی تر هەیە نامۆ کەسی ترە کرێ من جارێک جارێک ئەی بیستێتەوە لەم ڤیدیۆی بیستێتەوە تەواو بووم سەرەکەم نەفرێک comment ێکی نووسیوە بۆ ئافرەتێک هەر بە private بۆم ناوتم کاک فڵان ئەو نامەیە بۆنی دڵداری لێ دێ ڕاستە و ئافرەتێکە وینە بەس چی پێویستەکە ئاوا بە شان و باڵی هەڵدەی من ژنت بم غیرەت دێکم و من شوبرات بم بەڕاستی ئاوا لێت قبوڵ ناکەم ئەوە چییە و بەزم و ڕەزمە کاک تۆ وەڵا خۆ ڕاست دەکەی بەخوا جەو مەبوو شەبەکەم full بوو گەردنم ئازاکە وەڵا ئیسای کوژێنمەوە تەعبیرەکە edit ەکەم دەستکاریەکە بزەبت پێکای پێکای بۆچی بۆ نا بۆ social media من چاوم لە لە comment ی خەڵکە چاوم لە لایکی خەڵکە واللە وباللە وتاللە لەم چەند ڕۆژە نەفرێک نامەیەکی بۆ ناردوومە کاک تۆر لە تۆم ڕانەبینی وتم بۆ لایکی فلان پۆستت کردو خوێنتەوە وتم نە بە قورعان چۆن وتم دە پێویستە بۆتە نێرم screenshot ت بۆ کەم لایکی و comment ت کردو هە بە جدی بۆم ناوتم وڵا کاکە زۆر داوای لێبوردن دەکەم وڵا ڕاست دەکەی لایکەکەم کوژانەوە تۆ زانی چەند گرنگ و مهمە social media زۆر گرنگە تۆ توانی بە قورعان لەوە چێ ماڵی نازانم لە چی شارم مملەکە هەر نازانم کێشە بەڵام هاتۆتە ناو account ەکە و زانوتی ئەوە من لەوێ لایکم کردووە ئەوە نییە هات بۆ دێڵە فلان کەس لایکی کرد پۆستەکەی خوێندوێتەوە ئەمە لە دکتۆر بەختیار ناشێت بە دکتۆر بەختیار چۆن لایکی ئەمەی کردووە نازانم بوو دوژ نەبوو چی بوو خوا پێم نەگرێ من شتی وام نییە خوایە لێم نەگریت و خوایە بە گوناح بۆم نەنووسی بۆیە کاریگەری لەسەر پەروەردە هەیە social media زۆر باشە ئەوە جەماعەتی ئەوە جەماعەتی page و ئەوانە لە دواوەن باوەڕ ناکەم تاک و تەرا خەڵکتان هەبێ دە دێڕ پانزە دێڕ 20 دێڕ لە کتێبێکمان بۆ دەربێن بڵێن با بڕە بەڕێزان ئەم بابەتەم لە فلان کتێب دەرێناوە ناوی کتێبەکە و فلانە هەڵبدەنە social media کە بڵاوی کەنەوە تاک و تەرا باوەڕ ناکەم خۆزگا خۆیان باتناتە ئێرە ئەی social media ئاسانە تۆ بە من مڵێ دەستمان ناگا پێیان دەستی چی پێ ناگات ئەوە کاک سەفینە ئەوە کاک محەممەدە ئەوە مەسوولی social media کەیە کاکە ئەم بابەتە کتێبێک هەیە زۆر جوان هەر جاری پێنج دێڕی دەرەکەم بە خۆی و ناونیشانەکەیەوە ئەی نێرم بۆ جەنابتان ئەمە بۆ نمونە مثلەن ئەم ئەم وتانە دەرەکەم ئەمە چارەسەر دەکەم، ئەمە فڵان دەکەم، کتێبێکی سایتەکەی مەحمودی موعەزەمیم دۆزیوەتەوە ئیستاکێ لەم ماوەیە نووسینی هەیە، مەحمودی موعەزەمی بینەریشی زۆر زۆرە، هەوڵەدەم تەرجومەیەکەم من فارسیەکەم خراپ نییە دوو دێڕ سێ دێر بە فارسیەکەی و بە کوردیەکەی داینێن و لەگەڵ ڕەسمەکەیا. بۆیە سۆشیال میدیا دەتوانێت کاریگەری لەسەر پەروەردە هەبێ بە قوربان چاوە ڕاستەکەم هەر لە ناو ماڵی خۆتەوە لە دانیشتویتە بەدەم چای و دیژدەمەوە تۆ بۆ من یەنی کاکە بۆ منی بنێرە گەر ئەوان بڵاوی ناکەن بۆ من بۆ پەیجەکەی منی بنێرە بۆیە سۆشیال میدیا ئیشەکەت بۆ ئاسانەکە تۆ لەو پەڕی دووز و وەکۆڵێت لەو پەڕی کەرکوکی لەو پەڕی قەڵازەی زۆر بە ئاسانی ئەتوانی بۆ ئێمەی بنێری نەک بەو مەرجەی بتبەستێتەوە سۆشیال میدیا کاریگەری دروست بوون هۆکارە بۆ کێشە دروست بوون تەواو بووم بۆ تێکچوونی پەیوەندی نێوان منداڵ و دایک و باوک با باشی کەین با چاکی کەین با مەزبووتی کەین لە ناو گروپەکانە پەیامێک بنێرە بۆ دایکت پەیامێک بنێرە بۆ باوکت شتێکت هەیە یان فلان هیچ شتێکت هەیە یان کێشەیەکی هەیە لەگەڵ دایک و باوکیا بانگی دەکەیت و زۆر بە جوانی بە مەزبوتی دیاردەی تەقلید و چاولێکەری دروستەکات سۆشیال میدیا با ئێمە تەقلیدی شتی باش دروستکەین خۆ ئەم کوردە بۆرە هەرچیەک بێت مەسە براڕۆ چیان کرد نەفرێن کاک تۆ چۆن نییە کۆمنتت لەسەر ئیسماعیل هەنیە نیە نایکەم نایکەم بەخواگە جەڵدەشنێم دا نایکەم داخە ئەمە چاولێکەریە بۆچی نابێ نا نابێ بێدینم خراپم ڕقم لە حەماسە فلانم نازانم چیم ئاید جەماعەتم نا نا بەس نابێت دیاردە و تەقلید کاکە با دیاردە و تەقلید بە دیوە باشەکەیان زۆر باش با مادام ئێمە شت دروست کەین بە تەقلیدە وەرە لە لە بیستی هەشتەوە کۆمەڵە شت بڵاو کەینەوە ئامادەکاری بۆ قوتابخانە منداڵ دەبێت پێش قوتابخانە ئەوەی پێ بکەی هەر یەکەمە با هەر هەمومان 150 کەسین شان بدەینە بەری سەرەکەی خەڵکێک هێواش هێواش قسە و باسی لەسەر دەکات زۆر بە جوانی و بە مەزبوطی هەموو ئەم شتانە بە دڵنیا بە فیڕۆدانی کاتە پارە سەرفکردنە و پارە گەڕانەوەشە بۆ ژیان وایە سۆشیال میدیا پارە گەڕانەوەیە وایە زانیوتانە جاران من لێرەوە چووم بۆ هەولێر و هاتمەوە 25 سی هەزار 40 هەزار هەتا شتێکمە کڕی ئێستا بە 5 هەزار بە 7 هەزار ئەگاتە بەردەستم بۆیە گرنگ و موهیمە دەتوانی بەکاری بێنین زۆر بە جوانی و مەزبوتی تەنانەت من چەند جارێ پێشنیارم کردو لێرەشەوە بیر پێشنیاریشیان بۆ کردوین ئەپلیکەیشنەکان کە ژیار لەمە دوات بیر لەوە بکاتەوە کە خولی ئۆنلاینی هەبێت بیر لەوە بکاتەوە کە بۆ من هەندێک چالاکی ئۆنلاینی هەبێت بە کارتێک داخل بی بە مۆبایلێک داخل بیت بە بە پارەیەک داخل بیت بۆ دەرەوەی وڵات بۆ وڵاتانی تر ئەگەر بۆ نموونە چالاکییەکمان هەبێ بە فارسی، چالاکییەکمان هەبێ بە تورکی، چالاکییەکمان هەبێ بە ئینگلیزی، کەوانە بۆ خۆی لە عالەما شتێکی زۆر گرنگە، لە بواری ئایینی کاریگەری زۆر باشە، هۆکارە بۆ لا بە لا ڕێدابردنی گەنجان و مەشغوڵکردن، تۆ بە دیوی باشە بەرەو تلیاک و مادە کحولیەکان، یەک کەستان نابینم لەسەر ڤایپ کۆمێ شتتان هەبێت، لەسەر جگەرە، بە دەگمەن بە ژیار خۆیشیەوە. بڵێین هەفتانە با پۆستێکمان لەسەر جگەرە، نێرگەلە، ڤایپ، مەشروب، تلیاک هەبێ. کە بەڵایەکی گەورەیە مامۆستا دکتۆر عومەر وایە بەڵایەکی گەورەیە ئەی ئێمە باسی نەکەین کێن هەموو ساڵێک هەفتەی داهاتوو یادی تلیاکە تلیاک زۆرە بەڵایە گەورەیە گەنجەکانی بە فیڕۆ داوە ئیتر خۆ بگرە هاتم نییە هەتا ساڵی داهاتوو ساڵ یادەکەی دیسانەوە ساڵ یاد ئەمانەوە ئێمەش وەکو ئەو هەموو خەڵکە دوای بۆ کۆڵێ زۆرینەکە کەوتین ناوە ئێمەین ئەبێ کۆمەڵێ ڤیدۆمان هەبێ کۆمەڵێ چالاکیمان هەبێت هۆکارە بۆ بڵاوبوونەوەی بەڵام تۆ دەتوانی بلۆکی بکەی زۆر بە جوانی و مەزبوتی زیادبوونی توڕەی و هەڵچوون کە ئەمە کۆتا قسە و خواحافیزیە بەڵێ ئەگەر وریا نەبی سۆشیال میدیا و تۆڕی کۆمەڵایەتی کاریگەری لەسەر گەنج گەنجێکی تووڕە و هەڵچوو بێسەبر و بێ ئارامت لێ دەرەچێت و ئەمە شتی لەسەرە کۆمنتی لەسەرە تەرتیبات و قسە زۆر زۆر لەسەرە کە لە عالەمە هۆکارە بۆ کەئابە بۆ خەمۆکی بۆ بێتاقەت بوون بۆ ساردبوونەوەی ژن و مێرد بەرامبەر بە یەکتری بۆ هۆکارە بۆ سارد من ئێستا بە چاوی خۆم ئەیبینم هەنێ خەڵک هۆکارە بۆ ساردبوونەوەی لە هەڵبژاردن هۆکارە بۆ ساردبوونەوەی لە ئیسلامەتی و دینداری هۆکە بەخوا گەشتینە تەو قەناعەتەی کەس بۆ خوای ناکا بەخوا هەمووی بۆ بۆ پارە و کورسیەکەی ها ئەمە ئەمە بە گاڵتە ناوترێ داماو ئەمە بە گاڵتە ناوترێ تۆ لایک و کۆمێنتی بۆکەی هەمووی هەر بۆ هەریسەکەیە هەمووی هەر بۆ فلان ئیتر وای لێ دێ مەلا و شێخ و سەید و ژیار و دەرز و دەور و کۆڕ و فلان و هەمووی تێکرێ و وەلاخیریشا سەرەکەی کۆمێنتێکش ئەڵێ چی دکتۆر بەختیار گیان قسەی زلەکەی بەخوا وابزانم خۆت هەڵگرتووە بۆ هەڵبژاردنی داهاتوو تۆش مڕەشەحی لە ئێستەوە شوێنەکەی خۆت خۆشەکەی ئەیتر ها یعنی مانەوەی قسەکەی منیش وەرناگرێت لەبەرەی ئەوەنە بە سۆشیال میدیا وتراوە هەمووی کراوەتە شتێکی زۆر قێزەون و شتێکی زۆر ئین کەواتە ئەوە دەبێ ئێمە باش و چاک و مەزبوطی کەی think ێک بکە زۆر باشە think ێک بکە زۆر باشە تەواو بووم مۆڕم لێمەکە تاو think ێک بکە زۆر باشە چکە کراوەتە یەک ڕۆژە تیەکە بۆ ترو چاک بەکاری بێنە بە عەقڵەوە بەکاری بێنە هەناسەیەکی پێ وەرگرە و هەناسەیەک بدەرەوە بۆ زەرور بەکاری بێنە و بەخشندە بە و زۆر بە عاقڵانە و بە لێزانانە بەکاری بێن بەڵێ سۆشیال میدیا بە think ەوە زۆر زۆر باش و چاک و مەزبوط ئەکرێت. گۆڕانکاریکی زۆر باش و چاک دروست کات ئێستا ڕێپێوانی پێکرێت حکومەتی پێ ڕوخێنرێت ئێستا وڵاتی پێ دروستەکرێت ئێستا سەرۆک حزبی پێ لە گۆڕ ئەندرێت و زۆر شتی پێ دەکرێت و لەولاشەوە دارایی و پارەیەکی زۆر باش و چاکشی پێ پەیدا دەکرێت بەڵام لەسەر حسابی من و تۆ نەبێت سوپاس بۆ ئامادەبوونی جەنابتان دەستان خۆش بێ و سەرکەوتوو بن سەرفراز بن ان شاء الله.